سڵاوتان لێبێت هاوڕێیانی خۆشەویست، خۆشحاڵم لە ڤیدیۆیەکی نوێ لەگەڵتان دەبم بۆ باسکردن و ئاشکراکردنی نهێنی سەیرترین و مەترسیدارترین پێنج فێڵی جادوویی کە ساڵانێکی زۆرە جادووگەرەکان خەڵکی پێ هەڵدەخەڵەتێنن. چەند نمونەیەک لەوانەش، فێڵی شاردنەوەی پارەی ئاسنین لەدەستدا، فێڵی خستنە دەرەوەی کارتی کۆنکان لە جامی ئۆتۆمبێلەوە و هەروەها فێڵی گۆڕینی کارتی کۆنکان تەنها بە هەڵگێڕانەوەی و فێڵی شاردنەوەی موس و هەروەها فێڵی ڕۆشتنی ئامێری قیرکردن بەسەر لاشەی جادوگەرەکەدا. ئەم فێڵانە لە کاتی ئەنجامدانی هێندە سەیر و سەمەر و ترسناکن کە هەندێک کەس بە تەواوی لێی تۆقیون. بەڵام پێش دەست پێکردنی ڤیدۆکە لایکی ئەم ڤیدۆیە بکە بۆ ئەوەی بزانین چەند کەس بینەری ڤیدۆی ئاشکراکردنی فێڵی جادوگەرەکان دەبێت. فێڵی یەکەم، فێڵی شاردنەوەی دراوی ئاسنین لە دەستدا، ئەم فێڵە یەکێکە لە بەربڵاوترین فێڵە جادوویەکان کە چەندین جادووگەر لە ڕێگای جۆراوجۆرەوە ئەنجامیان داوە، یەکێک لەو ڕێگایانەش ئەمەیە کە شین لیمی جادووگەر ئەنجامی دەدات کاتێک دراوە ئاسنینەکە لە دەستیدا نیشان دەدات و لەناکاو دیار نامێنێت، پاش جوڵەیەکی خێرا دراوەکەی گەڕاندەوە ناو دەستی. ڕەنگە لاتان سەیر بێ و بپرسێت ئەمەی چۆن ئەنجام دا و دەبێ نهێنی ئەمە چی بێت؟ با ئێمە پێتان بڵێین. لە ڕاستیدا نهێنی ئەمە پەیوەستە بە خێرایی و لێزانینی دەستی جادووگەرەکەوە، چونکە ئەم فێڵە پێویستی بە ڕاهێنانێکی زۆر هەیە، چونکە کاتێک کە جادووگەرەکە دراوەکەمان نیشان دەدات وای دەردەخات کە دەیخاتە ناو دەستەکەی تریەوە، بەڵام لە ڕاستیدا دراوەکە ناخاتە ناو دەستەکەی تریەوە، بەڵکو بەم شێوەیە دەیخاتە پاڵ پەنجەی شایەتمان، بۆیە دراوەکە لە کامێراکەدا دەرناکەوێت و دواتر بەم شێوەیە دەیگرێت و جارێکی تر لە دەستەکەی دیکەیدا نیشانی داداتەوە. بێگومان دەکرێت ئەم فێڵە بە ڕێگای جیاواز و جوانتریش بکرێت، بۆ نمونە بینەری ئەم شێوازەیان بن. ڕەنگە بپرسی ئەمە چۆن ڕوویدا؟ نهێنەکە لێرەدا ئەوەیە کاتێک کە جادووگەرەکە دراوەکە دەخاتە دەستیەوە نایخاتە ناو دەستی بەڵکو بەم شێوەیە لە پشتی دەستیەوە دایدەنێت بۆیە وا دەردەکەوێت کە دراوەکە لە دەستیدا ون بووە. فێڵی دووەم، فێڵی خستنە دەرەوەی کارتی کۆنکان لە جامی ئۆتۆمبێلەوە. ئەم فێڵەش یەکێکە لە فێڵە هەرە باوەکان کە زۆرێک لە جادووگەرەکانی جیهان ئەنجامیان داوە، بۆ نموونە جادووگەری بەناوبانگی عەرەب عیماد مەغریبی. جادووگەرەکە داوا لە کەسێک دەکات کە کارتێکی کۆنکان هەڵبژێرێت و ئیمزای خۆی لەسەری بکات و پاشان کارتەکە تێکەڵ بە کارتەکانی تر دەکات. و هەر هەموویان فڕێ دەدات بۆ جامی ئۆتۆمبێلەکە و کارتەکە کە ئیمزاکەی لەسەرە وا دەردەکەوێت کە جامەکەی بڕیوە و لە دەرەوەی ئۆتۆمبێلەکەیە و بە جامەکەوە وەستاوە، پاشان جادوگەرەکە دەیهێنێتەوە و دڵنیا دەبێتەوە کە ئەو کارتەیە کە ئیمزاکەی لەسەرە. نهێنی ئەم فێڵە چییە؟ لە ڕاستیدا نهێنیەکە لێرەدا ئەوەیە کە ئەو کارتەی کە ئیمزاکەی لەسەرە هەمان ئەو کارتە نییە کە لە دەرەوەی جامی ئۆتۆمبێلەکەیە، چونکە ئەو کارتەی کە لەسەر جامەکە لەسەرەوە هەڵدرا لەلایەن یەکێک لە یاریدەدەرەکانی جادوگەرەکەوە کە پێدەچێ لەسەر ئۆتۆمبێلەکە خۆی حەشاردابێ. با بەڵگەی ئەم قسەیەتان بۆ ڕوون بکەینەوە. تێبینی ئەوە بکەن کە کارتەکە لەسەرەوە دادەنرێت و تێبینی ئەوەش بکەن کە کاتێک کە جادوگەرەکە کارتەکەی خستە نێوان کارتەکانی ترەوە کارتەکەی لەسەرەوە دانا تەنها چەند دانەیەکیان لە کارتەکانی تر لەسەرەوە هەبوون، بەڵام کاتێک کە جادوگەرەکە کارتەکەی هەڵدا بۆ جامی ئۆتۆمبێلەکە، دووبارە تێبینی ئەوە بکەن کە ئەو کارتەی ئیمزاکەی لەسەرە لە سەرووی جامەکەوە دیارە، بەڵام هێشتا زۆرینەی کارتەکان لە دەستی جادوگەرەکەدایە، ئەمەش ئەوە دەردەخات کە ئەو کارتەی کە ئیمزاکەی لەسەرە هێشتا لە دەستی جادوگەرەکەیە، چونکە وەک گوتمان لەسەرەوە دایناوە. و تێبینی ئەو جیاوازیە بکەن کە لەنێوان دوو ئیمزاکەدا دەردەکەوێت، ئەمەش بەڵگەی ئەوەیە کە لەسەر دوو کارتی چوونێک ئیمزا هەبووە نەک لەسەر یەک کارت. فێڵی سێیەم، فێڵی گۆڕینی کارتی کۆنکان تەنها بە هەڵگێڕانەوەی. هەرچەندە فێڵەکە سادەیە، بەڵام جوان و ناوازەیە و کاریگەری جوان لەسەر بینەران جێدەهێڵێت. با سەرەتا فێڵەکەتان بۆ تاقی بکەینەوە کە ڕەنگە زۆرێکتان بپرسن کە دەبێت نهێنیەکەی چی بێت. نهێنی ئەم فێڵە ئەوەیە کە جادوگەرەکە دوو کارتی کۆنکانی بەکارهێناوە. کە بەم شێوەیە پێکەوە بەستراونەتەوە. کاتێک کە جادووگەرەکە فێڵەکەی دەکات، کارتی یەکەم نیشان دەدات و کارتی دووەمیش بەم شێوازە لەسەر ڕووخساری دادەنێت. پاشان بەم شێوەیە کارتەکە هەڵدەگەڕێنێتەوە و کارتەکەی تر پیشان دەدات، بۆیە بینەر وا دەزانێ کە بەڕاستی کارتەکە گۆڕاوە بە کارتێکی تر. فێڵی چوارەم، فێڵی شاردنەوەی گوێزان. ئەم فێڵە بە یەکێک لە بەهێزترین فێڵە جادوویەکان دادەنرێت کە چەندین جادووگەر ئەنجامیان داوە، یەکێک لەوانە جادووگەری بەناوبانگی عەرەب کریس میسڕییە. کاتێک کە جادووگەرەکە داوا لەم پیاوە دەکات کە گوێزانێکی تایبەتی بداتێت و بەڕاستی گوێزانەکە ڕاستییە و و کارتەکانی بڕی، پاشان جادووگەرەکە بەم شێوەیە گوێزانەکە دەخاتە سەر پەڕەیەک و پاشان پەڕەکە لۆچ دەکات و گوێزانەکەش دیار نامێنێت بەبێ ئەوەی دەستی جادووگەرەکە ئازاری پێ بگات. ئەمە هەموو ئامادەبووانی تووشی سەرسوڕمانێکی زۆر کرد. ڕەنگە ئێستا بپرسی ئەمە چۆن ڕوویدا و گوێزانەکە چۆن ون بوو؟ با سەرەتا بە خێرایی فێڵەکەتان بۆ تاقی بکەینەوە. سەیرکەن، ئەم گوێزانە ڕاستییە. لە سەرەتادا ئەم پەڕەیە دادەنێم و بەم شێوەیە دەیگرم، یان داوا لە کەسێک دەکەم کە بەم شێوەیە بیگرێت و و منیش بە هەردوو دەستم گوێزان و پەڕەکە دەنوشتێنمەوە تا وا دەربکەوێت کە گوێزانەکە ون بووە و دەستی منیش هیچ ئازاری پێ نەگەیشتووە. نهێنی ئەمە چییە؟ نهێنی ئەم فێڵە ئەوەیە کە بەبێ ئەوەی ئامادەبووان هەست بکەن جادووگەرەکە گوێزانەکەی گۆڕیوە و گوێزانێکی هاوشێوەی بەکارهێناوە. سەرنج بدەن ئەمە گوێزانە ڕاستیەکەیە، ئەمەش گوێزانە ساختەکەیە کە گوێزانێکی پلاستیکە و وەک دەیبینن دەتوانرێت بنوشتێتەوە. فێڵی پێنجەم، فێڵی ڕۆشتنی گرێدەری قیر یاخود ئامێری قیرکردن بەسەر لاشەی جادووگەرەکاندا. ئەمە ترسناکترین فێڵی جادوویە کە چەند جادووگەرێک ئەنجامیان داوە، نموونەش جادووگەری جیهانی کریس ئەنجڵ. سەرەتا جادووگەرەکە لەسەر پارچە شووشەیەک ڕادەکشێت و پاشان ئامێری قیرکردنەکە بەسەر لاشەیدا تێدەپەڕێ تا کەمەری و لە دیمەنێکی ترسناکدا قاچەکانی لە لایەکی ترەوە دەردەکەوێت. پاشان گرێدەرەکە دەگەڕێتە دواوە و جادووگەرەکە دێتە دەرەوە و قاچەکانیشی سەلامەتن. ڕەنگە بپرسی نهێنی ئەم فێڵەیان چییە؟ سەرەتا بەڕاستی گرێدەرەکە بەسەر قاچەکانی جادووگەرەکەدا تێدەپەڕێت، بەڵام نهێنی ئەوە چییە کە قاچەکانی تووشی هیچ ئازارێک نابن؟ نهێنیەکەی ئەوەیە کە جادووگەرەکە بە شێوەیەکی زۆر زیرەکانە شوێنەکە ئامادە دەکات. ڕێگەمان بدەن بەم نموونە سادانە بۆتان ڕوون بکەینەوە کە ئەم کارە چۆن دەکەن. سەرەتا زەویەکە بەم شێوەیە هەڵدەکۆڵن و پاشان ئیسفنج لە شوێنەکەدا دادەنرێت و پارچەیەکی سادە دادەنرێت و شووشەی شکاوی لەسەر دادەنرێت. هەر بۆیە جەستەی جادووگەرەکە لەسەر ئیسفەنجەکەیە و کاتێک گرێدەرەکە بەسەر جادووگەرەکەدا دەڕوا، قورسایی گرێدەرەکە دەکەوێتە سەر لا تەنیشتەکان و لە ناوەڕاستەوە لاشەی جادووگەرەکە بەهۆی ئیسفەنجەکە دەچێتە خوارەوە و هیچ قورساییەکی ناکەوێتە سەر. بەڕاستی فێڵێکی زیرەکانە و شایەنی ڕێزگرتنە، بەڵام دەبێ نهێنی ئەوە چی بێت کە لاشەی جادووگەرەکە بەو شێوەیە بریندار نابێت؟ بێگومان هەر یەکێک لەم فێڵانە بە شێوەیەکی زیرەکانە ئەنجام دراوە، بۆیە شایەنی ڕێزگرتنە، بەڵام وەک بینیتان لە پشت هەر یەکیانەوە کۆمەڵێک نهێنی بوونی هەیە. لەم ڤیدۆیەدا بە کام لەم جۆرە فێڵانە سەرسام بووی لە کۆمێنت ڕای خۆت دەرببڕە و بیاننووسە. لێرەدا هاتینە کۆتایی ڤیدۆی ئەمجارەمان، ئەگەر ئەم ڤیدۆیەت بەدڵ بوو ئەوا لایکی ئەم ڤیدۆیە بکە و subscribe ی channel ەکەمان بکە و زەنگۆڵەکەش کارا بکە بۆ ئەوەی بابەتەکانمان بە خێراترین کات بگات بە ئێوە. تا ڤیدۆیەکی دیکە بەنیازی دیدار.